ئێوارەی دوێنێ یانەی ڕزگاری بە پشتبەستن بە هاندەر و یاریگا لە قۆناغی پێش کۆتایی خولی یانە پلەسیەکانی کوردستان لە یاریگای شێروانەی شاری کەلار یاریەکی چارەنووسسازی لەگەڵ زانکۆی جیهانی هەولێر ئەنجامدا و تێدا بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک سەرکەوتنێکی گەورەی تۆمار کرد. لەسەر ئاستی یاریەکە هەردوو ڕاهێنەر بەم شێوەیە بۆ ڕێگا دوان. کاردۆڕانمان ئەو زەختە نفسی زۆرە کە لەسەمە کرا بەڕاستی لەسەر لاعیبمان لە سەیاریزانمان وەکو ئەوەی کە دەیبینی بە چای خۆتان چ دەڵێن وەکو ئەوەی کاگە تەسویرتان کرد ببینە ئەو هەموو ئاگرە لە عالم لە دنیا ئێستا دەبێ نو ئاگەمانە یەکسەر سافرێ دە حەکم گەمە دەدا قەبەز ڕاوەستە لە بەرەوەی گۆلی دووەمان کرد گۆلی تەعادلمان کرد. زۆر سوپاسی ئەو جمهورە خۆشەویستە یەکەم کاتنە بوونەدا یاریزانی ژمارە دوانزەی نادیەکەمان ئاستی یاریزانەکان زۆر باش و سوپاس بە خواکەتوانیمان بڕۆینە دەرەجە دوو. یاریزانان دیار ئەحمەد و شاوکێر سامان گۆڵەکانی یانەی وەرزشی ڕزگاریان تۆمار کرد و تاکە گۆڵەکەی یانەی زانکۆی جیهانیش لەلایەن یاریزان ناسر ئەکرەمەوە تۆمار کرا و ئەندامێکی یانەی وەرزشی ڕزگاری لەسەر بردنەوە گەشتنی یانەکەی بە خولی پلەدۆکان بەم شێوەیە بەڕێگای ووت. ئێمە گویانەی وەرزشی ڕزگاری لە 2015 ساڵە بێ ئێمە هەوڵێن بۆ چوونەسەری ڕزی پلەدۆکانی کورسان شکر بۆ خوا سواز بۆ یاریزانەکان سواز بۆ هاندەرە خۆشەویستەکان لە دوای 15 ساڵ و هەوڵمان دەبوونی دەستەی سەرۆکایەتی نادی و ئەندامانی نادی هەوڵێکی جددییاندا کە هەنگاوە بڕۆنە پێشەوە. دوای 15 ساڵ لە دامەزراندنی یانەی وەرزشی ڕزگاری و چەندین جار هەڵدان بۆ گەشتن بە خولی یانە پلەدۆکانی کوردستان، ئەمڕۆ یانەی وەرزشی ڕزگاری لە نێو یاریگای وەرزشی شێروانەی شاری کەلار بۆ یەکەم جار توانی خۆی بگەیەنێتە ڕیزی خولی یانە پلەدۆکانی کوردستان. نیزام شبیب، کەناڵی ڕێگا، نێو یاریگای یانەی شێروانە کەلار.